بەناوی خۆی گەورە و میرەبانخوێن کارانی خۆشەویست هات مۆلاتان بۆ پێشکەشکردنی وانەیەکی نوێی ڕێزمانی کوردی کە ئەوی شێوازی مەرجیە. ئەگەر بێتەوە یادت لەوانەکانی پێشوودا کارەکانی شێوازی ڕاگەیاندنیان کارەکانی شێوازی دانانی یان کاری شێوازی داخوازی هەرێکیان بە یاسا دروستمان کرد، بەڵام شێوازی مەرجی بە یاسا دروست نابێت. شێوازی مەرجی ئەزانین بۆچی بە یاسا دروست نابێت؟ چونکە شێوازی مەرجی لە کارێکدا واتە لە وشەیەکدا ئەمڕی لە کارەکەدا دروست نابێت، بەڵکو لە کۆی واتای ڕستەکەدا دروست دەبێت. واتە شێوازی مەرجی لە واتای ڕستەکەیە دروست دەبێت. کەواتە شێوازی مەرجی ئەڵێن چی؟ شێوازی مەرجی ئەڵێن بریتێل و شێوازی کار کە شێوازێکی تایبەت بەخۆی نییە، هەر پشت بەو ڕێژەی کارانە دەبەستینەوە، واتە هەر ئەو کارانە بەکاردێینەوە کە لەوانەکانی ڕاگەیاندن و دانانی و داخوازیە خوێنمانن. بەڵام لێرەدا ئەم کارانە بۆ مەبەستی خۆیان بەکار نان، بەڵکو بۆ مەبەستی مەرج بەکاردێن. باش هەڵی مامۆستا، تۆ چۆن هەر کارەکانی وانەکانی پێشوو وانەکانی ڕاگەیاندن و دانانی و داخوازی بەکارێنی، بەڵام شێوازی کارەکەمان دەبێت بە شێوازی مەرجی؟ بەڵێ، پێم وتن خوێندکاران کە شێوازی مەرجی لە کارێکە یان بڵێن لە ڤێربێکا دروست نابێت، بەڵکو شێوازی مەرجی لە کۆی واتای ڕستەیەکا دروست دەبێت. بۆی ئەڵێن شێوازی مەرجی هەڵێن ئەگەر ڕستەیەک لە ناوەڕۆکی ڕستەکەدا واتای مەرجی بەخشی، واتە ئەگەر ڕستەکە لە ناوەڕۆکی ڕستەکەدا واتای مەرجی بەخشی، ئەوە ئەو ڕستەیە بە شێواز و ناوەڕۆکۆپی دەوتێت شێوازی مەرجی. باشە، چۆن ڕستەیەک لە ناوەڕۆکی ڕستەکەدا واتای مەرجە بەخشێ؟ ئەڵێن ئەگەر ڕوودانی کارێک مەرج بوو بە ڕوودانی کارێک تر، واتە بەم شێوەیە ڕستەیەک لە ناوەڕۆکی ڕستەکەدا واتای مەرجە بەخشێت. ئاڵێن چی؟ ئەڵێن ئەگەر ڕوودانی کارێک مەرج بوو بۆ ڕوودانی کارێکی تر، واتە ئەگەر ڕوودانی کارێک مەرج بێ بە ڕوودانی کارێک تر، واتە ئەو ڕستەیە بە شێواز و ناوەڕۆکەوە پێی دەوتێت شێوازی مەرجی. کەواتە شێوازی مەرجی وتمان لە ناوەڕۆکی ڕستەکەدا واتای مەرج بەخشێ، ئەوە پێی دەوتێت شێوازی مەرجی. ناوەڕۆکی ڕستەکەش چۆن واتای مەرجە بەخشێ؟ بێ ڕوودانی کارێک مەرج بێ بە ڕوودانی کارێک تر. باشە، ئەگەر ڕوودانی کارێک مەرج بێ بە ڕوودانی کارێک، یعنی لەم ڕستەیە چەند کارمان هەیە؟ دوو کارمان هەیە. ها، ئەمە یەک کار، ئەمەش یەک کار. کەواتە بە هەردووکیان کردیانە چەند کار؟ دوو کار. کەواتە ئەگەر ڕوودانی کارێک مەرج بێ بە ڕوودانی کارێک تر، واتە دوو کارمان هەیە. ئەی باشە، کە دوو کارمان هەبێ، واتە دوو ڕستەشمان هەیە. دوو ڕستەمان هەیە. ئەنجا کە دوو ڕستەش تێکەڵاو یەکەین، حەقە بەو ڕستەیە بوترێ ڕستەی ئاوێتە. ئا پێ بوترێ ڕستەی ئاوێتە. ئەها، ئەنجا خوێندکاری خۆشەویست، لەبەر ئەوەی ڕستە ئاوێتەکەش واتای مەرجە بەخشێت، واتای مەرجە بەخشێ، حەقە بەو ڕستەیە بوترێ ڕستەی ئاوێتەی مەرجی. کەواتە مادەم ڕستە ئاوێتەکە واتای مەرجە بەخشێ، پێدەوتێ ڕستەی ئاوێتەی مەرجی. کەواتە ئێستا با ئێمە بزانین ڕستەی ئاوێتەی مەرجی چییە. ڕستەی ئاوێتەی مەرجی، ڕستەی ئاوێتەی مەرجی ئەڵێم بریتێ لەو ڕستەیەی کە لە ئەنجامی تێکەڵاوکردنی دوو ڕستەی سادە دروست دەبێت بەهۆی ئامرازی لێکدەری مەرجەوە. ئا ئێمە ئا لێرەوە چین ناو دەرسەکەمان لە ڕستەی ئاوێتەی مەرجیەوە ئەچینە ناو وانەکەمانەوە. کەواتە ڕستەی ئاوێتەی مەرجی ئەڵێن چییە؟ بریتیە لەو ڕستەیەی کە لە ئەنجامی تێکەڵاوکردنی دوو ڕستەی سادە دروست دەبێت بەهۆی ئامرازی لێکدەری مەرجەوە. ئاڵێن بریتیە لەو ڕستەیەی کە لە ئەنجامی تێکەڵاوکردنی دوو ڕستەی سادە دروست دەبێت بەهۆی ئامرازی لێکدەری مەرجەوە. باشە، ئەم ئامرازی لێکدەری مەرجە زۆر گرنگە بەوانەکەمان هەچی ناسینەوەی بەشەکانی ڕستەیەتەکەیە بۆی ئەم ئامرازی لێکدەرەوە دەناسینەوانێ. دەبا بینە سەر ئەوەی کە بزانین لە پۆلی 11دا وتمان ڕستەی ئاوێتە لە دوو بەش پێک دێت، پاڕستە و شارستە. ئاڵێن ڕستەی ئاوێتەش لە دوو بەش پێک دێت. ئەوانیش یەکەم
یەکەم پارستە، دووهەم شارستە. باشە، ئێستا بزانین هەریەکە لە پارستە و شارستە چییە؟ هامەی لە پۆلی یانزەی خوێندوومانە یەکەمیان با لە پارستە و دەست پێ بکەین. پارستە چییە؟ پارستە ئەڵێ بریتیە لەو بەشەی ڕستە ئاوێتەکە کە واتای بنجی و سەربەخۆ نادا بەدەستەوە، بەڵکو واتاکەی بەسراوە بە واتای شارستەکەەوە. ئەگەر ئێمە بین بەهۆی ئەم پێناسەیەوە پارستە بناسینەوە لە ناو ڕستە ئاوێتەکەدا، ناسینی و پارستە تۆزێ قورسە، زەحمەتە. کام ڕستەیە بزانین لە ناو ڕستە ئاوێتەکەدا واتای بنجی و سەربەخۆ نادا بەدەستەوە، تۆزێ زەحمەتە. ئەی چۆن ئێمە پارستە دەناسینەوە لە ناو ڕستە ئاوێتەکەیە؟ وتمان ئەم ئامرازیلێک دەری مەرجە زۆر گرنگە بۆ وانەکەمان. هەچی وانەکەمانە بەهۆی ئەم ئامرازیلێک دەری مەرجە دەناسینەوە. کەواتە بۆ ئەوەی کە پارستە بناسینەوە، ئەبێ ئێمە لە پێشە ئامرازیلێک دەری مەرجەکە بناسینەوە. کە ئامرازیلێک دەری مەرجەکەمان ناسیەوە؟ ئەو ڕستەی کە بە دوای ئامرازەکەدا دێت تا شواوەتای هەبوو، ئەوە بریتیە لە پارستە. کەواتە ئێمە بۆ ناسینی پارستە، ئەبێ ئامرازیلێک دەری مەرجەکە بناسینەوە. ها، ئەمە ئامرازیلێک دەری مەرج. باشە، ئەنجا کە ئامرازە لێک دەرە مەرجەکەمان ناسیەوە، ئەو ڕستەی بە دوای ئامرازەکەدا دێت تا چواواتای هەبوو، ئەگەر فاریزەدانرابوو، ئەبێ خۆمان بزانین بە واتاکەی تا چواواتای بەخشی خۆمان لە مەشی خۆمانە فاریزەدانین. کەواتە ئەو ڕستەی بە دوای ئامرازەکەدا دێت، ئەوە بەو ڕستەیە دەوترێت پارستە. جاها خوێندکاری خۆشەویست، تا ئێرەش وەکو وانەکەی پۆلی یانزە هات مناو دەرسەکەی وانەکەی پۆلی دوانزەوانێ، ئەجینا لە پۆلی دوانزەیە نابێ بڵێ پارستە، لە پۆلی دوانزەیە بە پارستە دەوترێت، یعنی بە ڕستەی ئاوێتەی مەرجی بە پارستە لە ڕستەی ئاوێتەی مەرجیا دەوترێت ڕستەی کاری مەرج. کەواتە لەمە دوا نابێ بڵێین پارستە، بێ بڵێن ڕستەی کاری مەرج. باشە، کەواتە لەمە دواڵێن ڕستەی کاری مەرج. کەواتە ئێمە دایمە ڕستەی کاری مەرج چۆن دەناسینە لە ڕستە ئاوێتەکەدا؟ ئەو ڕستەی بە دوای ئامرازەکەدا دێت تا چواتای هەبوو، ئەوە بریتیە لە پارستە. دەبچینە سەر شارستە، بزانین دووەمیان شارستە چۆن دەناسینەوە. تەمەن پێناسەی شارستە، تەمەن کە پارستە واتای بنجی و سەربەخۆ نەدا بەدەستەوە، واتە شارستە واتای بنجی و سەربەخۆ دەدا بەدەستەوە. بۆیە شارستە ئەڵێم بریتیە لەو بەشەی ڕستە ئاوێتەکە کە واتای بنجی و سەربەخۆ دەدات بەدەستەوە. دیسان ئەگەر ئێمە بمانێ بەم پێناسەیە شارستە بناسینەوە لە ناو ڕستە ئاوێتەکەدا، تۆزێ ناسینەوەی شارستە قورسە بێ. ئەی چۆن ئێمە شارستە دەناسینەوە؟ ئەها، سەیریکە، هەمیشە لە دوای جیاکردنەوەی پارستە واتە ڕستەی کاری مەرج، ئەوەی کە مایەوە بریتیە لە شارستە. کەواتە ئێمە بۆ ناسینەوەی شارستە، ئەبێ پێشتر چیمان ناسیبێتەوە؟ پارستە واتە ڕستەی کاری مەرج. وتمان ڕستەی کاری مەرج بۆی چی دەناسینەوە؟ بۆی ئامرازەکەەوە. کەواتە هەر بێ لە ئامرازەکە دەست پێ بکەینەوە. کەواتە ئەها، ئێمە هەمیشە یەکەم جار وتمان ئامرازی لێکدەری مەرجەکەمان ناسیەوە. ئەنجا ئەو ڕستەی بە دوای ئامرازەکەدا دەوتمان تا چواواتای هەبوو، ئەوە بۆ ڕستەیە دەوترێت پارستە. جاوتشمان تایراڵێن پارستە لە پۆلی دوانزەیە بە پارستە وترێ ڕستەی کاری مەرج. ئاها، ئەنجا لە دوای جیاکردنەوەی ڕستەی کاری مەرج، ئەوەی کە مایەوە بریتیە لە شارستە. ئەها، واتە ئەها، ئێستا مادەم ئەمە پارستەکەی ڕستەی کاری مەرج، ئەگەر لە دوای شارستەکەەوە ئەلێرە بەشێک مایەوانێ، ئەوە بۆ لە دوای پارستەکەوانێ بەشێک مایەوە، ئەوە پێی دەوترێت بەم ڕستەیە دەوترێت شارستە. جا وچمان تایراڵین شارستە لە پۆلی دوانزەیە بە شارستە دەوترێت ڕستەی وەڵامی مەرج. باشە، جاها مەرج نییە شارستە وەڵامی مەرج هەمیشە بکرێتە دوای کاری مەرجەوانی. هەندێ جار شارستە ڕستەی وەڵامی مەرج ئەکرێتە پێش ئامرازەکەەوە. کەواتە ها، ئێمە چی ئەکەین؟ ئێمە هەر ئامرازی لێکدەری مەرجەکە دەناسینەوە. لە دوای ئامرازی لێکدەری مەرجەکە، ئەو ڕستەی کە دێت ئەوە بەو ڕستەیە دەوترێت پارستە. وتشمان بە پارستە دەڵێین ڕستەی کاری مەرج. ئەم جارە ئەوەی کە مایەوە ئەگەر کەوتبووە ئێرەوانێ، کەوتبوو ئێرەوە، ئەوە بەم ڕستەیە دەوترێت شارستە. وتشمان بە شارستە دەڵێین ڕستەی وەڵامی مەرج. ئەها، سەیری کە خوێندکاری خۆشەویست، بە زۆری
ئەم حاڵەتە یەکەمیان کە ڕستەی کاری مەرجکەوتە پێش ڕستەی وڵای مەرجەوە بە زۆری لە ڕستەکانی لە تاقیکردنەوەیێتەوە لە سایانە و پێنجی بەم شێوێتەوە. بەڵام هەندێ جاریش ڕستەی وەڵامی مەرج ئەکرێتە پێش ڕستەی کاری مەرجەوانی و تا ئامرازەکە دووشانەکە بە دووکردەوەکە لە سایە پێنج ئەمێنێتەوانێ. ئەها لێسە ئەمێ ئامۆژگاریەکەت کەم خوێن کاری خۆشەویست لە پۆلی دوانزەیە ئەوە نەماکە شارستە بوو بە دوو بەشەوە. لە پۆلی یانزەیە هەندێک شارستە لە ناو ڕستە ئاوێتەکان نابوو بە دوو بەشەوە، بەڵام لە پۆلی دوانزەیە شارستە نابێت بە دوو کەرتەوانێ. یان ئاوایەت هەمووی ئەکەوێتە ڕستەی کاری مەرج ئەکرێتە پێش ڕستەی وڵای مەرجەوە، یان هەموو ڕستەی وڵای مەرج ئەکرێتە پێش ڕستەی کاری مەرجەوە. بۆچی چکە لێرەیە واتای مەرجە بەخشێ ئەو ڕستانی کە ئاها و ڕستە ئاوێتانی کە شارستە ئەبێ بە دوو بەشەوانێ هیچی واتای مەرج نابەخشێ، کەواتە بۆ ئەوی واتای مەرج بەخشێ بەم شێوە دێتەوانێ. ئا سیرکەین ئەگە سیرکەین شوێنی ئامرازەکە جێگیرە، شوێنی پارستەش ڕستەی کاری مەرج جێگیرە. ئەگەر بگۆڕە شوێنی چی ئەگۆڕێ؟ شوێنی ڕستەی وەڵامی مەرج ئەگۆڕێت. کەواتە ئێستا ئەی بزانین کە ئامرازی لێکدەنی مەرج ئەوەندە گرنگ بێ، ئەی ئامرازی لێکدەنی مەرج کامانەن؟ ئاڵین ئامرازی لێکدەری مەرج بریتین لە ئابریتین لەمانە کە کەی نمونەیەکی ئامرازی لێکدەری مەرجمان هەیە لە بادینانە لە حەکە. حەکە یعنی ئەگەر کەواتە ئەگەر خۆشیمان هەیە، ئەگەر گەر تا هەتا هەتاکو هەتا دوایی، کەواتە ئەمە ئەو ئامرازانن کە ڕستەی ئاوێتەی مەرجی دروستەکەن. طبعاً ئێمە تا ئێستا بەز یاسا ما خوێندووە، یاسا ئەنجا بابینە سەر ئەوەی کە بزانین لە تاقیکردنەوەدا چۆن ئەم بابەتەیەتەوە. لە تاقیکردنەوەدا ڕستەیەکی ئاوێتەی مەرجی دایەتێ بۆ ماڵی چی؟ ئەڵێ کەی چوویت بۆ کتێبخانە کتێبەکە ببەوە. ئەمە ڕستەیەکی ئاوێتەی مەرجیە. تۆ وەرە بزانە ئەو پرسیارانی کە لێرایەتەوانی یان ساڵان کە پرسیار بە شێوەی وتاری یان شەرحیات هاتەوانێ چۆنە هاتەوە. ئا پرسیار بۆ ئێرە، یەکەم پرسیار بۆ ئێرە ئەیو چی؟ ئەیو ئەم ڕستەیە لە چ شێوازێکدایە؟ سەیرکی خوێندکاری خۆشەویست، هەر کاتێک گوتی ئەم ڕستەیە لە شێوازێکدایە، کاڵێ ئەم ڕستەیە ڕستەیە لە شێوازێکدایە، یەکسە بە بێک بیرکردنەوە بە بێ سێو دوو بنووسە شێوازی مەرجیە. ئەزانی بۆچی؟ چونکە شێوازی مەرجی لە ڕستەیە دروست دەبێت. هەموو شێوازەکانی تر ئەوانی کە لە ڕاگەیاندنا بوو، ئەوانی لە دانانیە بوو یان داخوازی لە تەنها وشەیەکا دروست بوو، تەنها فێربێک کارێکا دروست بوو، بەڵام تەنها شێوازی مەرجیە لە ڕستەیە دروست دەبێت. مادەم ئەڵێ ئەم ڕستەیە لە شێوازێکدایە کە باسی ڕستاکە، یەکسەر تۆ بە بیە بیرکردنەوە یەکسەر بنووسە شێوازی مەرجیە. بۆچی؟ چونکە تەنها شێوازی مەرجی لە ڕستەیە دروست دەبێت، شێوازەکانی تر تەنها لە یەک کارە دروست دەبێت. باشە؟ یان ئەم پرسیارە بە شێوازێکی ترەکە، یان ئەڵێ چی؟ ئەڵێ ئەم ڕستەیە چ جۆرە ڕستەیەکە؟ چ جۆر ڕستەیەکە؟ هەر کاتێک گوتی ئەم ڕستەیە چ جۆر ڕستەیەکە، تۆ بەو شێوەی کە چووینە ناو شێوازی مەرجیەوە، ئەڵین ئەگەر ڕوودانی کارێک مەرج بوو بە ڕوودانی کارێکی تر، ئەوە ئەو ڕستەیە لە ڕووی ناوەڕۆک و شێواز و ناوەڕۆک بێت دەوتێ شێوازی مەرجی. کاتێک ئەڵێ ئەم ڕستەیە چ جۆر ڕستەیەکە، مادەم ئەڵێ کەی چوویت بۆ کتێبخانە کتێبەکە ببەوە. واتە هەتا نەچێ بۆ کتێبخانە کتێبەکەشی بۆ نابرێتەوە. کاتە مەرجی کتێببردنەوەکە بەسراوەتەوە بە چی؟ بەچوونی بۆ کتێبخانە. کاتە مادەم ڕوودانی کارێک مەرجە بۆ ڕوودانی کارێکی تر، کەواتە دوو کارمان هەیە، کە دوو کاریشمان هەبێ عین دوو ڕستەمان هەیە، و تشمان کە دوو ڕستەمان هەبوو ئەوە بەو ڕستەیە دەوتێ، عین دوو ڕستە تێکەڵاو یەکەین بەو ڕستەیە دەوتێ ڕستەی ئاوێتە. مادەم ڕستە ئاوێتەکەش واتای مەرجە بەخشێ، واتە ڕوودانی کاری مەرجە بۆ ڕوودانی کاری تر، کەواتە ئەم ڕستەیە بە شێواز و ناوەڕۆکەوە پێ دەوتێ شێوازی مەرجی. کەواتە ئێستا ئەمە ئەڵێین ڕستەی ئاوێتەی مەرجیە. جا سەیرکی خوێندکاری خۆشەویست، هەمیشە شێوازی مەرجی لە ڕستەی ئاوێتەی مەرجیدا خۆی دەبینێتەوە، واتە هەمیشە شێوازی مەرجی لە ڕستەی ئاوێتەی مەرجیە دروست دەبێت. ئەنجا کە پرسیارەکە درێژەی پێدەدات، ئەڵێ ئەم ڕستەیە چ جۆر ڕستەیەکە؟ لە چەند بەش
پێکاتوە پێکاتوە چیان پێ دەوترێت جیایان بکەرەوە. ئەها ئێمە وتمان ڕستەی ئاوەتەی مەرجی دەچەند بەش پێک لە دوو بەشەکە چییە؟ ڕستەی کاری مەرج و ڕستەی وڵای مەرج. وتمان چۆن ڕستەی کاری مەرج و ڕستەی وڵای مەرج دەناسینەوە؟ هەمیشە بەهۆی ئامرازەکەەوە. باشە، کاڵە کەی چوویت بۆ کتێبخانە کتێبەکە بەوە ئامرازەکە کامەیە؟ کەی ئەمە ئامرازەکەی جەهاگا لەبێ لە ئامرازەکەەوە، یعنی لە ئامرازەکەەوە تا چۆ واتای هەبوو کەی چوویت بۆ کتێبخانە تا ئێرە واتای هەیە لە ئامرازەکەەوە ئەمە ڕستەی کاری مەرجە. ئاگاتان لێ بخوێن کاری خۆشەویست، هەمیشە ئامرازەکەش سەر بە ڕستەی کاری مەرجە. ئەیکەوتمان ڕستەی ئاوەتەی مەرجی، ڕستەی کاری مەرج واتای بنجی و سربەخۆ نادا بەدەستەوە بەهۆی ئامرازەکەی. کەڵە کەی چوویت بۆ کتێبخانە هاداوەی وەڵامیشەکە کاتە کەڵە کەی چوویت بۆ کتێبخانە کەیەکە سەر بە ڕستەی کاری مەرجە. چونکە ئەگەر کەیەکە نەبێت چوویت بۆ کتێبخانە، وەکو ڕستەیەکی خەبەری یا ڕستەیەکی پرسیاری لێت، ئەو کاتە واتای مەرج نابەخشێت. کاتە بەهۆی ئامرازەکەەوەیە ڕستەی کاری مەرجەکە، واتە ئامرازەکەش سەر بە ڕستەی کاری مەرجە و ئامرازەکەش دەبێت لە گەڵ ڕستەی کاری مەرجە جێکێنەوە. کاتە کەی چوویت بۆ کتێبخانە ئەمە ڕستەی کاری مەرجە. ئەوەی کە ماشەوە لە دوای ئەوە ئەمە ئەوەی کە مایەوەڵێن ڕستەی وەڵامی مەرجە، یان ئەم پرسیارە بە شێوازێکی ترەکە. ئا ئەڵێ چی؟ ئەم هەموو شێر و ڕێوە بۆ نایەنێتوانێ ئەڵێ چی یەکسەر ئەڵێ کاری ڕستەی کاری مەرج و کاری ڕستەی وڵای مەرج لە شێواز ڕۆژ دێکدان. ئا کاری ڕستەی کاری مەرج و کاری ڕستەی وەڵامی مەرج لە چ شێواز و ڕێژەیەکدان. ئەها تەمەن ئەمە کاری ڕستەی کاری مەرج و کاری ڕستەی وەڵامی مەرج لە چ شێواز و ڕێژەیەکدان. تۆ وەرە کارەکان دەربێنە لێرەدا، کارەکان دەربێنە، کارەکان بزانە کارەکان لە چ شێواز و ڕێژەیەکدایە. باشە، کاڵە کەی چوویت بۆ کتێبخانە؟ ئەها کەی چوویت بۆ کتێبخانە؟ ئەمە چییە؟ ئەمە ڕستەی کاری مەرجە. ئەنجا کتێبەکە ببەوە ئەمە ڕستەی وەڵامی مەرجە. وەرە بزانە کارەکانیان لە شێواز بۆ ڕێژێکدایە. هامە یەکەناڵە کەی چوویت بۆ کتێبخانە، کارەکەی کامەیە؟ چوویت. باشە، ها ئەمە چوویت. باشە، کتێبەکە بەوە کارەکەی کامەیە؟ ببەوە، ببەوە. ئێستا ئێمە ئەمانەوێ بزانین ئەم کاران لە شێواز بۆ ڕێژەیەکدان. ئەمە لێرەدا پێداچوونەوەیکی باشە بۆ ئەو کارانی کە لە شێوازی ڕاگەیاندن و دانانی و یان شێوازی داخوازیدا خوێندوومانن. پێداچوونەوەیەکە بزانین کارەکانیان لە چ شێواز و ڕێژەیەکی کارایە لەو دە شێواز و ڕێژەی کاری کە خوێندوومانن. چۆن ئەزانین لە شێواز و ڕێژەیەکدایە؟ ئەبێ بزانین لە چاوگێکەوە هاتووە. چوویت؟ لە چوونەوە هاتووە. چوون؟ ببەوە. ئا ناڵێ ببە تا بڵێ لە بردنەوە هاتووە. بردن ئەڵێ ببەوە لە بردنەوەەوە هاتووە. چی ەکەیت؟ نون لا دەبەیت با قەدمێنێتەوە. نون لا دەبەیت با قەدمێنێتەوە. باشە، چوو قەدە. وەرە بزانە ئەم کارە قەدیتیایە. چوو قەدیتیایە؟ کاتە قەدیتیابێ یعنی ڕابردووە. ئەی لە چ ڕێژێکی ڕابردووە؟ بزانین چ نیشانێک وەرگ تۆ لە نیشانەکانی وە وە بوودە بابێت بووبا. باشە، چوو قەدە یا ئەوتای جێنای لکای بکەرە. کاتە ئەم کارە نیشانی وەرنەگرتەوە. کە نیشانی وەرنەگرتوێ هەموو زمانی کوردی یەک کارمان هەیە نیشانی نیە. ئەویش چییە؟ ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. ئەها ئەم ڕاگەیاندنە بەڕەنگێکی جیاوزەی نووسم، چونکە ئیشم پێیەتی بۆ وانەکانی یان بڵێ بۆ تێبینی یەک. باشە، ئەمە کارەکەمان ناسیوە. چوویت ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. ئەی ببەوە. باشە، وەرە بزان لە شێواز ڕۆژگە برد قەدە خوا لە ناو ببەوەی بر قەدیتیایە نەخێ. کاتەم کارە لە قەد دروست نەبووە. کە لە قەد دروست نەبێ کاتە لە ڕەق دروست بووە. وچمان کارێک لە ڕەق دروست بێ کەشف نابێت جۆرە کارێکە. باشە، ڕەگی بردنەوە چییە؟ ڕەگی بردنەوە ئەڵێ دەبەمەوە. ئا دەبەمەوە. دەومی مەکە لابێ چی مایەوە؟ بە لەگەڵ بزوێنەوە مایەوە. ئا کاری لە ڕەق دروست بێ کەشف نابێت جۆرە کارێکە. ببزانین چی نیشانی چۆتە سەر. باشە، ببەوە ئەوە بە ڕەگەکەیە. ئە چی نیشانی چۆتە سەر؟ بێ چۆتە سەر، یعنی ب چۆتە سەرڕەق. ئەها ب چۆتە سەرڕەق. هەر کاتێکیش ب بچێتە سەرڕەق
کشف نابێت چ جۆرە کارێکە، بەس بۆی ئاسان کردوین لە بینی دوو کارایە. دوو کار یعنی چییە؟ یان ڕانەبردووی دانانیە یان داخوازیە. ئەها، وتمان هەر کاتێ بچێتە سەر ڕەک کەشف نابێت جۆرە کارێکە، بەڵام بۆی ئاسان کردوین لە بینی دوو کارایە، یان ڕانەبردووی دانانیە یان داخوازیە. ئەی چۆن ئەزانی کامیانە؟ ببزانین جینای لکای چ کۆمەڵێکی وەرگتووە. ئەگەر یەکێک لە جینا و لکاوەکانی کۆمەڵی میم یا ئەو نون یت نون ئاتو یەتو نونی وەرگرتبوو، کەواتەوە ڕانەبردووی دانانیە. بەڵام ئەگەر جینای لکای کۆمەڵی بزوێن و نونی وەرگرتبوو، کە دوو جینای لکاو بە کەسی دوێمی تاک کوکۆ، داخوازیە. باشە، باشە، ئێستا لێرەدا ئەم کارە لە دوای ڕێگەکە، لە دوای بەکە، ئا لێرەدا تخوا ئەم کارە ببەوە هیچ جێناویکی لکای وەرگرتەوە لە کۆمەڵەی میم یا ئونون یت نون ئادیت نون نەخێر، کەواتە ئەم کار ڕانەبردووی دانانیە. کە ڕانەبردووی نەبێ، کەواتە داخوازیە. ئەزانین بۆچی داخوازیە؟ خۆی لێرەدا ئەم کارە بزوێنی کورتی وەرگرتووە، ها، بزوێنی کورتی وەرگرتووە. بەڵام مادەم ڕێگەکە بە پیتی بزوێن کۆتایەتووە، ئەوە بۆ کەسی دوێمی تاک جێناوی لکای بکەر دەرناکەوێت. ئەنجا کە دەرناکەوێت، با دەرنەکەوت، پێ مهمە بزوێنی وەرگرتووە. بزوێن لە چ کۆمەڵەیەکە؟ کۆمەڵی چوارم. بزوێن تایبەتە بە چ کارێ؟ داخوازی. کەواتە ئەم کارەمان کاری داخوازیە. کەواتە ئەمە داخوازیە. ئەنجا ها کاڵێ ببەوە بە پێی مەنهەجەکە لێرەدا، لەبەر ئەوەی کە داڕژاو بە پاشگریشە، داڕژاو پاشگر، ئەها سەیری کە بزوێنی سەرەتای پاشگرەکە ئەبێ لا ببین، چونکە لەگەڵ بزوێنی ڕێگەکە دوو بزوێن ودایەکانیەتەوە دیسان ئەم بزوێنەش دادەچێت بۆیەڵێن ببەوە. ئا ئێمە خۆمان بە پێی قسەکردنی ناوچەی سلێمانی ئەڵێن ببەرەوە ڕایەکی ناوبەندی بۆ دانێن، بەڵام لە مەنهەجی کتێبەکەیە ئەو ڕایە ناوبەندە باز نەکراوە، بەڵام ئەبێ ئاگا لەبێ هەر واجبە بە پێی کتێبەکە ئاڵێ دوو بزوێن ودایەکانە بزوێنی سەرەتای پاشگرەکەش لادەچێت. کاتە بەم شێوەیە وەڵامی پرسیارەکەمان نایەوە. باشە، ئاها، نمونەیەکی بۆی زیاتر لەوانەکە تێبگەی، نمونەی ڕستەیەکی تر بووێن موانەیە. ئەم جارڵم چی ئەڵێم؟ گەر بەباشی هەوڵ بدەیت نمرەی بەرز دەهێنیت. با ئەو پرسیارانەی کە لەسەرەوە لە خۆمانمان کرد دیسان لە خۆمانی بکەینەوە. ئەڵێ ئەم ڕستەیە لە چ شێوازێکدایە؟ وتمان هەر کاتێک وتی ئەم ڕستەیە ڕستە لە چ شێوازێکدایە، بەبێ بیرکردنەوە ئەم لاولا بنووسە شێوازی مەرجی. بۆچی شێوازی مەرجی یەکسەر بێ بنووسی؟ چونکە بەس شێوازی مەرجی لە ڕستەیە دروستە بێ. ئەگەمە بەسمان کارێک وایە و کۆم پرسیارامان و کای ڕستەکە لە چ ڕێژێکدایە، بەزەماڵێ ئەم ڕستەیە لە چ شێوازێکدایە. کەواتە ئەو کاتە کەوتی ئەم ڕستەیە تەنها شێوازی مەرجی لە ڕستەیە دروست دەبێت. ئەنجای وتمان هەمیشە شێوازی مەرجی لە چیا خۆی بینتەوە؟ لە ڕستەی ئاوێتەی مەرجیە. کەواتە ئەگە هات شەوتی ئەم ڕستەیە چجۆر ڕستەیەکە؟ ئەڵێین ڕستەی ئاوێتەی مەرجیە. باشە، ئەی ڕستەی ئاوێتەی مەرجی لە بەچەند بەش پێک دێت؟ لە ڕستەی کاری مەرج و ڕستەی وڵای مەرج. چۆن جیان دەکەینە بۆی ئامرازەکە؟ گەر هاوشەی گەر ئەمە ئامرازەکەیە، ئەمە ئامرازی لێکدەری مەرجەکەیە. وتمان لە ئامرازەکەەوە تا چواوەتای هەبوو؟ گەر بەباشی هەوڵ بدەیت تا ئێرەواتای هەیە. کەواتە ئەمە ڕستەی کاری مەرجە. لە ئەمە شەوانەیە ئەوەی کەمایەوە نمرەی بەرز دێنیت، ئەمە ڕستەی وەڵامی مەرجە. بەڵام ئەگە تۆ وا بیکەی یەکسەر، ئا گەر بەباشی هەوڵ بدەیت، ئەمە گەر بەباشی هەوڵ بدەیت ئاوا بێنیتەوە، هەوڵ بدەیت لەگەڵ نمرەی بەرز دەهێنیت یەکسەر ئاوا جیای کەیتەوە، ئەمە باشترە. ئەڵێ گەر بەباشی هەوڵ بدەیت، ئەمە ڕستەی کاری مەرجە. ئەمەی کەماشەوە ڕستەی وەڵامی مەرجە. ئەی کارەکانیان لە شێواز ڕۆژێکدایان؟ باشە، کاری ڕستەی کاری مەرج، گەر بەباشی هەوڵ بدەیت کارەکەی کامەیە؟ هەوڵ بدەیت کارەکەیە، هەوڵ بدەیت. کەواتە ها ئەمە هەوڵ بدەیت کارەکەی، نەچی بە تەنیا بڵێ بدەیت کارە، بدەیت بواتای هیچ واتای هیچ کارێ ناگەێنێ، واتە ئیشێ ناگەێنێ. کەواتە لە هەوڵدانەوە، هەوڵدانەکە ها سعیکردنەکە و شەو نخونیەکە و نمرە هێنانەوەکەی تۆ، ئەمە هەمووی پێ دەوتێ چی؟ هەوڵدان. ئەی نمرەی بەرز دەهێنیت، دەهێنیت کارەکەی، ئەمە دەهێنیت. ئەم کارانە لە شێواز ڕێژەیەکدان. ئا هەر بەواتاش خۆ دیارە ئەم کارانە ڕانەبردوون، چونکە لە ڕستەکەیە کاڵێم گەر بەباشی هەوڵ بدەیت نمرەی بەرز دێنیت، باشە جاری هەوڵت داوە، جاری نمرەی بەرز دێناوم نەخێرا، گەر سبەینێ بەباشی هەوڵ بدەیت نمرەی بەرز دێنیت، کەواتە ئەم ڕستەیە
لەگەڵ داهاتوو داگونجێ لەگەڵ داهاتوو شاکەواتە ڕانە بردووە، بەڵام لە ڕووی یاساوە بزانین ئەم کارانە لە چاوی کاتون هەوڵ بدەیت لە هەوڵدانەوە هاتووە. لە هەوڵدانەوە هاتووە. باشە، دەهێنیت لە هێنانەوە هاتووە. تۆ چی بکە؟ هەر نون لابە با قەد مێنێتەوە، قەد مێنێتەوە. باشە، هەوڵدا قەدە، تخوا لە ناو هەوڵ بێدا هەوڵدا قەدی تیایە نەخێر. خاتم کار لە قەد دروست نەبووە، یەکە لە قەد دروست نەبێ یعنی لە عەکسەکەی دروست بووە، چونکە ئێمە مەستەنا قەد و ڕەگمان هەیە کە قەدی تیانە بێ یعنی ئەم کارە لە ڕەگ دروست بووە. باشە، وچمان کاری لە ڕەگ دروست بێ کە شف نابێت جۆرە کارەکەی بێ پەنا بۆ نیشانە بەرە. نیشانە چی وەرگرتووە؟ ڕەگی هەوڵدان چییە؟ ئەڵێ هەوڵ دەدەم. دەو میمەکە لابێ چی مایەوە؟ هەوڵ لەگەڵ دە. کاتە کارێکە لە ڕەگ دروست بێ کە شف نابێت جۆرە کارێک، کاتە ئەو دەیە ڕەگەکەیە. ئەی چە نیشانی گرتووە؟ بێ وەرگرتووە. بێ وەرگرتووە. وچمان هەر کاتێ بێ چووە سەرڕە کە شف نابێت جۆرە کارێک، بەس چ جۆرە کارێکە؟ بەس بۆی ئاسان کردووی لە بینی دوو کارە، یان ڕانە بردووی دانە نیە یان داخوازیە. ئەی چۆن ئەزانی کامیانە؟ ئەگەر بزانین جێنای لکای چ کۆمەڵی وەرگرتووە. باشە، تخوا ئێستا هەوڵ بدەیت چی وەرگرتووە؟ یا ئوتایی وەرگرتووە. تخوای ئەوتا لە کۆمەڵی بزوێنون هەیە تا بڵێن داخوازی نەخێر، کاتە داخوازی نیە کە داخوازی نەبێ ئەم یا ئوتایە لە کۆمەڵی ئاتوێتە کە لە کۆمەڵی ئاتوێت بێ، کاتە ئەم کارە چییە؟ ڕانوی دانانیە. کاتە مادەم بێچۆتە سەر ئەو گو یا ئوتایی وەرگرتووە، کاتە ئەم کارە کەشفە ڕانە بردووی دانانیە، ڕانە بردووی دانانیە. ئەی دەهێنیت لە هێنانەوە هاتووە. هێنا قەدە، هێنا لەنا ئەم کارە دەهێنیت. هێنا قەدی تیایە؟ نەخێر، کاتە ئەم کارە لە قەد دروست نەبووە، دیسان ئەم کارە لە ڕەگ دروست بووە. چۆن؟ هێنان ئەڵێ دەهێنم، دەو میمەکە لابێ چی مایەوە؟ هێن. کاتە هێن ڕەگی هێنانە. ئەی دوای ڕەگ کەشف نابێت بە چی ئازانێت لە چ ڕێژەیەکدایە؟ بێ بزانین چه نیشانێکی وەرتووە. دەی وەرگرتووە، دە چۆتە سەر ڕەگ. ئەگە دەشت بچێتە سەر ڕەگ، هەموو زمانی کوردی یەک کارمان هەیە لە دەو ڕەگ دروستە بێ. هەر کاتێ ئۆتۆمانە دەچووە سەر ڕەگ، یەکسەر کەشفە ئەو کارە ڕانە بردووی ڕاگەیاندنە. ئەمە ڕانە بردووی ڕاگەیاندنە. ئەمانە بە شین نووسیومە، ئیشم پێیەتی بۆچی؟ بۆ ئەم تێبینی یەکەمە. ئێستا ئەمەتان هێنمە بەرچاو خوێنکاری خۆشەویست. تێبینی یەکەم هەیە، تێبینی یەک. ئەگە بێتەوە یادت لە سەرەتای وانەکەوە وتم شێوازی مەرجی شێوازێکی تایبەت بەخۆی نییە، هەر پشت بەو ڕێژەیکارانە دەبەستنەوە کە لەوانەکانی ڕاگەیاندن و دانانی و داخوازیە خوێندمان. لەوانەکانی ڕاگەیاندن و دانانی و داخوازی یعنی لە شێوازی مەرجیدا چەند شێوازی کار بەکار دێ بە شێوەیەکی گشتی؟ سێ شێوازی بەکار دێت: ڕاگەیاندن، دانانی، داخوازی. هەڵێ چی؟ ئەڵێین بە شێوەیەکی گشتی لە شێوازی مەرجیدا سێ شێوازی کار بەکار دێت. ئەویش چییە؟ ڕاگەیاندن، دانانی، داخوازی. باشە؟ ئەنجا سەیری کەن خوێنکاری خۆشەویست، ئەمە زۆر گرنگە. ئێستا هەرچی قورسایی تاقیکردنەوەی بە کلۆریە لەسەر ئەم پرستێبینی یەکەمە پرسیارێتەوە. ئەنجا سەیری کە چۆنیتی دابەشکردنی ئەم سێ شێوازی کار یعنی ڕاگەیاندن و دانانی و داخوازی بەسەر ڕستەی کاری مەرج و بەسەر ڕستەی وڵای مەرجدا بە شێوازێک دەبێ یاساکە کە لە قسەکردنەکەەوە بەدەسێنراوە. ئەویش ئەوەیە سەیری کە کار لە ڕستەی کاری مەرج، ڕستەی کاری مەرج کامە بوو؟ ئەو ڕستەی بە دوای ئامرازەکەدا دێت. ڕستەی کاری مەرج ئەو ڕستەی بە دوای ئامرازی مەرجەکەدا دێت. سەیری کە ئێمە وتومانە بە شێوەی گشتی سێ شێوازی کار بەکار دێ: ڕاگەیاندن و دانانی و داخوازی. بەڵام هەمیشە کار لە ڕستەی کاری مەرجدا لە دوانیان نابێت. لە دوانیانە. دوانانەکە چییە؟ یان ڕاگەیاندن و دانانیە، یان دانانی و داخوازیە، یان ڕاگەیاندن و داخوازی. لە دوانیان نابێت. و کاریش لە ڕستەی وەڵامی مەرجدا ئێمە سێ شێوازمان هەیە: ڕاگەیاندن، دانانی، داخوازی. دیسان کاری لە ڕستەی وڵای مەرجدا لە دوو شێوازیان هەبێ. دوو شێوازەکە چییە؟ دیسان یان ڕاگەیاندن و دانانی، یان دانانی و داخوازیە، یان ڕاگەیاندن و داخوازیە. ئێستا من شتێکم بۆ کردووی لەردا، هاوتم ئەمانە بەشینە نووسم. ئێستا بەیەکەوانێ بە تێگەیشتن دیاری ئەکەین کە بزانین ئەم کارانە لەم کار شێوازی کارەکە لە ڕستەی کاری مەرج و لە ڕستەی وڵای مەرجدا لە شێواز و ڕێژێکدا دەبن. کاتەها ئێستا ئەڵێن چی؟ هەمیشەش کار لە ڕستەی کاری مەرج و کار لە ڕستەی
وەڵامی مەرجدا لە دوو شێوازیاندا دوو شێوازیاندا دەبن بەم شێوانە چۆن ئەها با بینە سەر ئەمە ئەڵێم چی ئەها ئەڵێم هەمیشە کار لە ڕستەی کاری مەرجدا ڕستەی کاری مەرجدا باشە یان شێوازی ئەها جارێ بە بۆشاییە دەمێ بە بەیەکەوە پڕێکینەوانێ بەیەکەوە بە تێگەیشتن پڕێکینە یان شێوازی بۆشاییە یان شێوازی بۆشاییە یان شێوازی بۆشاییە باشە ئەمە ڕستەی کاری مەرج ئەیەها بابزانین ئەڵێین هەمیشە کار لە ڕستەی وەڵامی مەرجدا وەڵامی مەرجدا ئەم جارە بزانین لە شێوازێکە یان شێوازی بە بۆشاییە دەمێ جارێ یان شێوازی بۆشاییە یان شێوازی بۆشاییە ئاها سەیرکی خوێندکاری خۆشەویست با بەیەکەوانێ وەڵامەکان بەدەست بێنین باشە جارێ ها لە ڕستەی کاری مەرجدا ڕستەی کاری مەرج باشە ڕستەی کاری مەرج ئالێرەدا چی بوو ئالێرەدا کەی چوویت بۆ کتێبخانە کەی چوویت بۆ کتێبخانە کارەکەی چی بوو چوویت لە شێوازێکا بوو شێواز ئەڵێم ڕێژە ناڵێم جارێ شێوازەکەی ڕاگەیاندن بوو کاتە ها دۆزیمانەوەیان ئەڵێ شێوازی ڕاگەیاندنە ئا ئەمە یان شێوازی ڕاگەیاندنە باشە ئەمیتریان گەر بە باشی هەوڵ بدەیت کارەکە بوو هەوڵ بدەیت لە چێ شێوازێکا بوو دانانی کاتە ئەڵێ چی کار لە ڕستەی کاری مەرجدا یان شێوازی ڕاگەیاندنە یان شێوازی دانانیە کاتە کە ڕاگەیاندن و دانانی بێت چی تیانە بوو داخوازی تیانە بوو کە داخوازی تیانە بێت ئاگاد لێ بێ کەواتە لێرەدا لە تاقیکردنەوەدا بۆ دێتەوە ئەڵێ کار لە ڕستەی کاری مەرجدا لە چ شێوازێک و لە شێوازێکە یان ڕاگەیاندن دانانی چی تیانە بوو داخوازی تیانە بوو کەواتە ئەڵێن چی هەرگیز ئەها هەرگیز کار لە ڕستەی کاری مەرجدا لە شێوازی داخوازیدا نابێت کاتە کار لە ڕستەی کاری مەرجدا هەرگیز و هەرگیز لە شێوازی داخوازیدا نابێت یان ڕاگەیاندنە یان دانانیە ئەی بابێنە سەر ڕستەی وەڵامی مەرج بزانین کار لە ڕستەی وەڵامی مەرجدا لە شێوازێک و لە شێوازێکا بێت ئەها ئەمەیان کتێبەکە ببەوە ڕستەی وەڵامی مەرجا باشە کتێبەکە ببەوە کارەکە چی ببەوە ببەوە وتمان لە شێوازێکایە داخوازی ئاها یەکەم ماندۆزیەوە داخوازی کەواتە ماڵی یان شێوازی داخوازیە یان شێوازی داخوازیە ئەمی تریان ئاها گەر بە باشی هەوڵ بدەین نمرەی بەرزدەهێنیت نمرەی بەرزدەهێنیت ڕستەی وەڵامی مەرجا کارەکەی چی بوو دەهێنیت لە شێوازێکا بوو شێوازەکەی مێ جارێ بەس ڕاگەیاندن کاتە ها ڕاگەیاندن بوو کاتە یان داخوازیە یان ڕاگەیاندنە کاتە کار لە ڕستەی کاری مەرج کار لە ڕستەی وەڵامی مەرجدا یان شێوازی داخوازی یان ڕاگەیاندنە چی تیانە بوو دانانی تیانە بوو کاتە ئاگاد لەبێت لە ڕستەی وەڵامی مەرجدا هەرگیز و هەرگیز کار لە شێوازی دانانیدا نابێت کاتە ئەڵێن چی هەرگیز لە ڕستەی وەڵامی مەرجدا کار لە شێوازی دانانیدا نابێت کاتە ها یان داخوازی یان ڕاگەیاندنە کاتە ها دانانی تیانیە لەکوێیە لە ڕستەی وەڵامی مەرجدا سەیرکە خوێندکارانی خۆشەویست ئاگاتان لێ بێت ساڵی 2016 هاتۆتەوە ئەڵێ چی ئەڵێ کار لە ڕستەی کاری مەرجدا لە کام لەم شێوازانەدا دەبێت چوار هەڵبژار نیاوە ئەڵێ چی بۆن مەڵێ ڕاگەیاندن و دانانی و داخوازی ڕاگەیاندن و داخوازی وەڵامی چوارەمیشیان هیچ نەماوەتەوە هەرسێکی نووسێتەوە ڕاگەیاندن و دانانی و داخوازی کاتە بێ ئەی هەڵبژێری ڕاگەیاندن و دانانی هەر ساڵی 2017 هاتۆتەوە ئەڵێ چی ئەم جارە ئەڵێ کار لە ڕستەی کاری مەرجدا لە کام لەم شێوازانەدا نابێت پێچەوانەکەی هێناوەتەوانێ ئەڵێ ئەی داخوازی بی ڕاگەیاندن سی دانانی دی ڕاگەیاندن و دانانی کاتە داخوازیەکە بێ هەڵبژێری داخوازی هێناوێ هەمان پرسیاریش بۆ ڕستەی وەڵامی مەرج جا سەیرکەن ڕاگەیاندنەکە لە هەردووکی هاوبەشە دایمە ئەوە بیزانە ڕاگەیاندنەکە لە هەردووکی هاوبەشە لە ڕستەی کاری مەرجدا ڕاگەیاندن و دانانی لە ڕستەی وەڵامی مەرجدا ڕاگەیاندن و داخوازی ئیتر کاڵێن ڕاگەیاندن
راگەیاندن پێنج ڕێژەی هەیە، هەر کامێکیان بێ. دانانی چوار ڕێژەی هەیە، هەر کامێکیان بێ بە پێی واتای ڕستەکە. داخوازی یەک ڕێژەی هەیە، ڕاگەیاندن پێنج ڕێژەی هەیە. ئەم تێبینیە زۆر گرنگە، ئەبێ هەمومان ئاگامان لێبێت. تێبینی دوو، تێبینی دوو. ئاخرین کاری خۆشەویست ئاگا لە تێبینی دوو بێ. تێبینی دوو یەکی ترە لەو فکرانی کە لە تاقیکردنەوەی بە کلۆریە دێتەوە دیسان. ئەها ئەگامان لەبێ، بەڵام من بە شێوازێکی تر پرسیارەکە ئەکەم. یا بڵێ تێبینیەکەم لەسەر ئەوەیە، ئێمە وتمان لە زۆربەی ڕستەی ئاوەتەی مەرجیدا، ئەها لە ڕستەی ئاوەتەی مەرجیدا، ئەها وتمان لە 95 ڕستەی کاری مەرج ئەکەوێتە پێش ڕستەی وەڵامی مەرجەوە. بەڵام هەندێ جار ڕستەی وەڵامی مەرج ئەکەوێتە پێش ڕستەی کاری مەرجەوە، هەرچەندە ئەمە واتای مەرجی تەواو نابەخشێ، بەڵام بەپێی کتێبەکە، بەپێی مەنهەجی کتێبەکە پێتان دەڵێم. ئەڵێن هەندێ جار ئەتوانین کە ڕستەی ئاوەتەی مەرجیدا دەتوانرێت ڕستەی وەڵامی مەرج بخرێتە پێش ڕستەی کاری مەرجەوە. ئا ئەڵێن چی؟ ئەڵێن هەندێک جار لە ڕستەی ئاوەتەی مەرجیدا ڕستەی وەڵامی مەرج دەکەوێتە پێش ڕستەی کاری مەرجەوە. بۆ نمونە، بۆ نمونە ئەڵێم چی؟ ئەڵێم چیرۆکەکەم تەواو کردووە گەر چاپی بکەن. سەیرکە باوکی من، تۆ بە پێی ئامرازەکە ڕستەکان جیاتەکەوێت گەر چاپی بکەن، ئەمە ڕستەی کاری مەرجە، چیرۆکەم تەواو کردووە، ئەمە ڕستەی وەڵامی مەرجە. ئەها ڕستەی وەڵامی مەرج کەوتە پێشەوە. ئەی باشە، بزانی کارەکانیان لە چی شێواز دەڕۆژێن. تەواو کردووە ئەمە کاری ڕستەی وەڵامی مەرجە. گەر چاپی بکەن ڕستەی کاری مەرجە، ئی کارەکەی چییە؟ کارەکەشی لە هەمان کاتا ڕستەکەیە، بەس بەبێ گەرەکە. بۆچی چاپی بکەن؟ چاپی بکەن ئەمە بۆ ڕستەشە لە هەمان کاتا کارەکەش و ڕستەکەشە، چونکە ها ئەو نونە بکەرە، ئەو یا ئەش بەرکارە، ئەو یا ئە بەرکارە، ئەو یا ئە بەرکارە لە جیاتی دووبارە نەکردنەوەی چیرۆکاتەوە. ناخۆی ڕستەکە بەم شێوە چیرۆکەم تەواو کردووە گەر چیرۆکە چاپ بکەن. لەبەری ڕستەکە ئاوێتەکە، ڕستێکی ئاوەتەیە، ڕستەی ئاوەتەژی یەکێک لە مەرجەکانی ئەوەیە کە پەیوەندیان بەیەکەوەیە. بۆ ئەوەی دوو جار ناوی چیرۆکەکە دووبارە نەبێتەوانێ چیمان کردووە؟ هاتووین دووبارەمان نەکردووە، بە یاد دەرمان بڕیوە. بەڵام کە کارەکە دەرێنین، نابێ لە ناو کارە بەرکاری تیابێت، چونکە بەرکارە چوارچێوی ڕستەوە. ئەمە کە کار دەرێنین، کار ئەبێت تەنها کار بێ، بەلایانی کەمەوە جینایی لکای بکەری لەگەڵا بێت. کاتە بۆ ناڵێن چی لێردا ئەڵێ چاپ بکەن ئەمە کارەکەیە. باشە، بزانین لە چ شێوازە ڕێژێک دابێ، بزانین لە چاوکێک هاتووە. تەواو کردووە؟ لە تەواو کردنەوە هاتووە. ئەها نون لا بە باقەت بمێنێتەوە، تاوکر قەدی تیایە. ئەها تاوکر قەدی تیایە، کەواتە ئەم کارە لە قەد دروست بووە. کەواتە چییە؟ کەواتە ڕابردووە. ئەی کە ڕابردوو بێ، لە چ ڕێژەیەکی ڕابردوایە؟ ببزانین چ نیشانەکە، چی وەتۆ وەی وەرگتووە. ئەها مادە موە چۆتە سەر قەد، کەواتە ڕابردووی تەواوی ڕاگەیاندنە. ئەی چاپکەن لە چ ڕێژەیەکدایە؟ ببزانین لە چاوگێکەواتەوە، لە چاپکردن. چییەکەی؟ نونەکە لا دەبین با قەد بمێنێتەوە. باشە، چاپکرد قەدت خواه لە ئەم کارە چاپکرد قەدی تیایە. نەخێر، کەواتە ئەم کارە لە قەد دروست نەبووە، لە ڕەگ دروست بووە. بۆچی ڕەگی چاپکردن ئەڵێ چاپ دەکەم؟ دەومیمەکە لابێ چاپکەمایەوە. ئا چاپ کە وتشمان کاری لە ڕەگ دروست بێ، کەشف نابێت چۆرە کارکرد بێ، پەنا بۆ نیشانە بەرین. چی وەرگتووە؟ بی وەرگتووە، واتە بێ چۆتە سەر ڕەگ. هەر کاتێکیش وتمان بێ چووە سەر ڕەگ، کەشف نابێت چۆرە کارەکە، بەس پەنا بۆ چی ئەبین؟ بۆ جێناوی لکاو. چکەوتمان کە بێت چووە سەر ڕەگ، ڕاستە کەشف نابێت جۆرە کارێکە، بەڵام بەهۆی چیەوە ئەزانین لە چ ڕێژەیەکدایە؟ ئەبێت بزانین چ جێناویکی لکاوی وەرگتووە، چونکە ڕانەبردووی دانانیش و داخوازیش لە بێ و ڕەگ دروست هەبێ. ئەی چۆن ئەزانین نونی وەرگتووە لێرە؟ چ جێناویکی لکاوی وەرگتووە؟ نونی وەرگتووە. ئەی باشە، ئەگەر نون وەرگرێ، کەشفەبێت جۆرە کارەکە، نەخێر کەشف نابێت، چونکە ڕانەبردووی دانانیش بۆ کەسی دووەمی کۆ، کەسی سێمی کۆ هەر نونە، داخوازیش بۆ کەسی دووەمی کۆ هەر نونە. ئەی چۆن ئەزانی ئەگەر بێ بچێتە سەر ڕەگ،
بچێتە سەرڕێگرنوونەوە ڕانە بریدانان یان داخوازیە جێبگرن خوێنکاری خۆشەویست ئەلێرەیە تێبینیکی گرنگمان هەیە بێبزانی لێرەدا چاپی بکەن چاپ بکەن ڕستەی کاری چ ڕستەیەکە ڕستەی کاری مەرجە وایە ڕستەی کاری مەرجە ئەی ڕستەی کاری مەرجیش ڕستەی کارکار لە ڕستەی کاری مەرجە وتمانە لە چی و چیایە لە ڕاگەیاندن و دانانیایە کاتەها لێرەدا ئەبێ ئەمە بزانین کار لە ڕستەی کاری مەرجە لە چ شێوازێک و لە چ شێوازێک ئابێ و لە چیا نابێت ئەها کار یان لە ڕاگەیاندنە یان دانانیە کاتە کار لە ڕستەی کاری مەرجە چی تیانە بوو داخوازی تیانە بوو ئەها کە داخوازی تیانە بێ خوێنکاری خۆشەویست ئێمەش ئەم کارە بێ و ڕەگ و نون لە نێوان چی و چیا لێمان تێک چووە لە نێوان ڕانەبری دانانی و داخوازی لێمان تێک چووە مادەم داخوازی تیانیە کاتە داخوازی نیە ئەم کارە کاتە چون بۆچی داخوازی نیە چونکە ڕستەی کاری مەرج ڕاگەیاندنە یان دانانیە کار لە ڕستەی کاری مەرج یان ڕاگەیاندنە یان دانانیە داخوازی تیانیە کاتە کە داخوازی تیانە بێ کاتە ئەم کارەمان ڕانەبردووی دانانی کاتە چاپ بکەن لێرەدا ئەمە ئەڵێین ڕانەبردووی دانانیە ڕانەبردووی دانانیە بەو شێوە زانیمان کاتە ها بزانە ئەم تێبینیە چەنێک گرنگ بوو تێبینی سێم و کۆتاییش ئەوەیەکە ئەها یەک نمونەی ڕستەی ئاوێتی مەرجی تیا لە کتێبەکەیە تۆزێک گرانە ئەها کارێکیانی لە ڕستە کارێکیان لە ڕستەی کاری مەرجدا لە شێوەی بکرنادیارە داناوە بکرنادیار ئەوەی کە باسمان کردوتمان ڕایان ڕێ چێتە سەر و نازانین کارەکە لایەن چێ و ئەنجام دراوە خۆمان لە قەزێکێ بکرنادیار کەواتە ئەڵێین چی ئەڵێین دەتوانین لە ڕستەی ئاوێتی مەرجدا کار لە شێوازی بکرنادیاریشە دابنین ئەها بۆ نە ئەم ڕستەیەمان هەیە ئەڵێ چی ئەڵێ گەر بایەخ بە پیشەسازی بدرێت وڵات پێش دەکەوێت تەوانە بە یاگامان لەبێ ئێمە تەنها کاری تێپەڕ ئەگۆڕین بۆ بکرنادیار تێنەپەڕ قەت ناگۆڕێ بکرنادیار دەبا بە پێی ئامرازەکە ڕستەکان جیاکەنەوە گەر بەباشی گەر بەڵێ ببوورە گەر بایەخ بە پیشەسازی بدرێت گەر بایەخ بە پیشەسازی بدرێت ئەمە ڕستەی کاری مەرجە وڵات پێش دەکەوێت ئەمە ڕستەی وەڵامی مەرجە کارەکانیان سەیرکی خوێنکاری خۆشەویست کاڵێ گەر بایەخ بە پیشەسازی بدرێت کارەکە چییە ئەم کارە کرد بۆ لێرەدا ئەم کارە کرد بۆ کارەکە چییە بایەخدانە بایەخ بدرێتە بایەخ بدرێت لە بایەخ پێدانەوە تا ئەم بەیەشی لەگەڵایە ها بایەخ بە بدرێت ها ئەمە کارەکەیە بایەخ بدرێت هاوتم ئەو بەیەشی لەگەڵایە بۆچی چکە لە بایەخ پێدانەوە هاتووە بایەخ پێدانەوە هاتووە لە بایەخ پێدانەوە هاتووە باشە سیرکە باشە توخوا کاڵێ گەر بایەخ بە پیشسازی بدرێت ئەی نابێ کەسێک لایەنێک شوێنێک حکوومەتێک هەبێ کە بایەخ بە پیشسازی بدات ئەو کەسی کە کاری بایەخ پێدانەکەی ئەنجام داوە لە مرسێدا هاتووە نەخێر کاتە ئەم کارە بکرنادیارە بە چی ئازانی بکرنادیارە ئەها بەها لەبرۆی نیشانەی ڕێی نادیاری لەسەرە کەڵە بایەخ بە پیشسازی بدرێت نازانی لەلایەن چیەوە کارەکە ئەنجام دراوە ئەها بە چی ئازانی ئەها ڕێی نیشانەی نادیاری تیایە کاتە ئەم ڕێ لێرەدا دوشتمان بۆ کەشفەکات دوشتمان بۆ دەرەخات یەکەمیان ئەوەیە ڕێ نیشانەی نادیاریە کاتە کاری ئەم ڕستەیە بکر نادیارە باشە ئەی دووەمیشان ڕێ بۆ چییە بۆ ڕانەبردووە بۆ ڕانەبردووە ڕا بۆ ڕابردووە ڕێ بۆ ڕانەبردووە ئەمە کاتە لێرەدا ئۆشمام و کەشفەکە ئەو ڕێیە ئەڵێ چییە ئەڵێ ڕانەبردووی بکەر نادیارە ئەگە بیو تایە بایەخ درا ڕابردوو بوو بەس مادەم ئەڵێ بایەخ بدرێت یعنی لە داهاتوودا بایەخ بدرێت کاتە ڕانەبردووە ئەنجا ئەی ڕانەبردوو چییە ڕاگەیاندن یان دانانی بە چی ئازانی بە نیشانەکەی مادەم بی وەرگرتووە ها بی وەرگرتووە ئەگە بیو تایە بایەخ دەدرێت بایەخ دەدرێت ئەو دەیە ڕاگەیاندن بوو بەس مادەم ئەڵێ بایەخ بدرێت کەواتە ئەمە ڕانەبردووی دانانی بکەرنادیارە ڕانەبردووی دانانی بکەرنادیارە باشە ئاها ئەی وڵات پێش دەکەوێت پێش دەکەوێت کارەکەی ها پێش دەکەوێت ئێمە ئەگەر ئەوەنە پەنا بۆ قەد و ڕەگ نەبین بۆ ناسینەوەی کار ئاها هونەری ترمان هەیە فەنی ترمان هەیە بۆ ناسینەوەی کار
لێرە دا سەیری کە ئەم کارە چ جێنایەکی لیکایەوتەوە پێش دەکەوێت یەتی وەرگتووە. ئەمەیان بکەرنادیار نییە چکە مە تێنەپەڕ تێنەپەڕ ناگۆرە بکەرنادیار یەتی وەرگتووە. باشە تێت وەرگێت لە چ کۆمەڵێکە کۆمەڵی سێم ئاتوێت تایبەتە بە چکاری ڕانە بردووکەواتە ئەم کارە بەوەی ئەم یێتەوە زانین ڕانە بردووە. باشە ڕانە بردووە. ئەی ڕانە بردووە ڕاگەاندنیان دانانی کامیانە ئەبزانین چ نیشانانی و دەی وەرگتووە ئەیکە دەژوەرگێ کەواتە ڕانە بردووی ڕاگەاندنە ئەمە شێوازی مەرجیش تەواو بوو خوێنکاری خۆشەویست شاڵە تاوانەیەکی تر دێمە وڵاتان بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.